ئێمە ئەمڕۆ کارمەندانی بەڕێوەبەرایەتی ناوشار و دەرەوەی شار و بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی هەرسێکمان کۆبووینەتەوە کە داوای مافی خۆمان بکەین. کەمکردنەوە و دواکەوتنی مووچە قبوڵ ناکەین، هاتوینەتە ئێرە کە داوای ئەو مافەی خۆمان بکەین. لەگەڵ ئەوەشا دەنگۆیەگەیە کە ئێستا 34% مووچەی کارمەندانی ئاسایشی ناوخۆ هەمووی وەزارەتی ناوخۆکەم بکرێتەوە. ئێمە ئەومان پێ قبوڵ ناکرێت، نە قبوڵی ناکەین. ئەم کردبوونەوەشمان بۆ نیە و گوجارەکانی تر تەنها بۆ یەک مووچە بێدەنگ بین و بچینەوە دانیشین 2 مانگ دامان نیشێنن، لە دوای 2 مانگەکە جارێکی تر بینەوە بایکۆتکەینەوە شتیوانی. ئەم جارە بەردەوامە بین تا زمانێک وەرەگرین کە هەموو مانجێک لە کاتی خۆی مووچەیەت و بۆ یەک مووچەش نەهاتوین. ئەگەر بۆ یەک مووچە بێ بەیانیە چینەوە لە ماڵەوە دانیشین. چەندێکە مووچەتان وەرنەگرت؟ وا بۆ نزیکی 2 مانگە چێت، نزیکی 2 مانگە. ئێمە لە ماوەی 100 ڕۆژ وا بۆ 110 ڕۆژیشێ یەک مووچە وەرگیراوە. ڕاستە 50 ڕۆژە، بەڵام تۆ بێ حسابی ئەوەکەی لە ماوەی 3 مانگە یەک مووچە هیچ کەس ناتوانێت بژێوی خۆی پێدابین بکات. بۆیە ئێمە بەو شێوەی هیچ کەس ناتوانێت گوزەرانی خۆی بەڕێوە بەرێ. هەر کەسێک لەم کارمەندانە بگری لەوانەیە بە هەر هەموویەوە ژیرفانی کۆکەیتەوە معاشێکی پێکۆ نەکرێتەوە، بە هەر هەموویەوە، یعنی نەک معاشێک لەوانەیە 200 هەزاریشمان پێ نەبێت. ئەمە جاری چەند ئەمە گردبوونەوە ئەنجامەدان تا ئێستا داواکاریتان پێشکەشی هیچ لایەنێک کردووە؟ ئەمە بۆ هەفتەیەکە چێ ئێمە بەردەوامین لەم بایکۆتە، شەشەم ڕۆژە، شەشەم ڕۆژە با بچێتە هەفتەیەکەوە بەردەوامی ژەبین، چونکە پێشتر چەندین شوێنمان ئاگادار کردوێتەوە هیچ کەس نهاتۆتە بەهانامانەوە، هەر لە بەڕێوەبەر، لە پارێزگا، لە ئەندام پەرلەمان، لە سەروتری خۆیان، تەنانەت نامەمان گەیاندووە بە سەرۆکی هەرێمی کوردستان، پێگەشتویانە نازانین. ئێمە هەوڵی خۆمانمان داوە، هیچ کەس جوابمان نایەتەوە. یاداشت شتی فەرمی لە چ ڕێگەیەکەوە هەوڵتانەوە داواکاریەکانتان بگەین؟ ڕێگا ئێمە 3-4 هەفتە لەمە پێش لەگەڵ بەڕێوەبەری هاتوچۆی پارێزگای سلێمانی دانیشتین کە قسەکانمان بگەێنێتە سەرو خۆی. ئەو کاتە هەندێک بەڵێندرا، دیارە ئەویش ڕووکی ئێمە لەوانەیە دەسەڵاتی تا جێگایەک بێ گەیاند بێتە سەری خۆی، سەری خۆی تر شتەکان لەم وڵاتە ئێمە وای لێ هاتووە. ئێستا زۆنی سەوز و زۆنی زەردمانەیە لە شوێنێکا کۆتایی پێهێنن، شتەکان ناگاتە سەرەوە و ئێمەش ئەوە ناچارین لێرە داوای مافی خۆمان بکەین بە شێوەیەکی مەدەنیانە و دوور لە هیچ توندوتیژیەک.